لە سەر مەسەلە داخستنە بەهایە زێر و پێشببینین هەفتیا بێت ئەو شروعبەکاری گەنج ناوی ڕەسەن ڕەڤەندیە پسپۆر و شارەزای بازارێن جارەیە ژ کۆمپانیا سمارت رایدەر دیگەل مدایە ئەز و ڕەسەن دێ ئاخڤین ڕەسەن بەهرووزی باوەریە کە ئەو سەها بوو دگۆیەك ژ باشترینانە ئەز بزانم شی کاریامە دەچاوە دەست پێ بیت زێر داکەت دوو سەبەب هەبوون مەسەلەیەك جوانە مەسەلە هەندستانی بوو جارێ ئیش هەفتێ بازار هێنەڤەکرن ینی جوداژوان دوو سەبەبە هیچ سەدەمەکەدن هەبوو بوو داکەتنە بای زێریک و گەلێکی سەرەکی بیت و پێڤەگرێ دابیت یەک دووەم بوو ڤەکرنێ ئیش هەفتێ دەست پێکات سوبادێ زێر وەکو پێشبینی چ لێت من سەرەتا سڵاو لە هەموو بازرگانەکانی کورد دەکەم ئێمە دووستاییەکی باشمان هەیە لەگەڵ بازرگانان و میژدەکی خوشیشمان هەیە لە سمارت ترەیدەر کە ئۆفیسەکەی لە هەولێر دەست پێیاکەتم من ئەگەر بێمە سەر زێر هەفتەی ڕابردوو ئیشارەتمان پێدا بوو کە ئەبێ زێر دابەزات بەڵام لەم هەفتەیەشتی زۆر گرنگ هەیە بێت بازرگانان ئاگادار بن یەکێک لەوانە سەرەتای کرانەوەی بازار ئێمە دەست پێ دەکەین بە ئەتڵەیەک لە ئەمریکا ئەویش جەژنی سەربەخۆی ئەمریکایە ئەمە دەبدە هوکاری وەستانی بازار لە ڕۆژی دووشەمە بە تەواوەتی بێت جوڵە ڕوونەدەتن بە تەحەدەکی باش بەڵام ئێمە دواتر چەندین ڕووداومان هەن ئەبێ چاومان لەسەر بتن کە هوکارەکەم بوو جوڵی ئاڵتۆن من ئەگەر بێن باسی ئاڵتۆن بکەم کۆمەڵک شتی گرنگ هەیە ئەویش سووی بانکیە لە ڕۆژی چوارشەمەدا کە دەکەتە شەشی مانگ شەشی حەوت ئێمە ئامادەکاری دەکرێتن لە ئەمریکا بوو ئامادەکاری سێزدەی مانگ کە کۆبوونەوەی لەسەر بریاری سووی بانکی ئەمە دەبێتە هوکارێک کە بەڕاستیاوان ئەوان بەردەوام لەسەرەوەی کە بڕیار بدەن ه پێنج خاڵی تر بەرزکەنەوە سووی بانکی پێشبینی چم بۆ بلندکردنی باندوری لەسەر بای زێڕی کە دوێ هەفتێ داشتمایە بەڕای من لە سەرەتای کرانەوەی بازاری ئاڵتۆن ئەبێت بە ئاڵتۆن زیاتر بەرز بێت ئاڵتۆن ئێستا لە 1990ە بەڕای من ئێمە پێویستمان بە ناوچەی فروشیارەکان هەیە مەسڵ سێڵەکی زۆر بە قواتمان لێرە هەیە ڤۆلیومێکی گەورە وەرد کۆنتراکتێکی بەهێز بەڵام ئێمە بەرز بوونمان هەیە گەیشتن بە 1924 بۆ ئەوەی ئامادەکاریان بارودوخە سیاسیەش هەبتن کە لە ڕۆژەکانی تردا ئەبێتن دابەزین بکەن لەبەرەوەی ئێمە لەم هەفتەیەدا داتای بیکاریمان هەیە داتای دامەزراندنمان هەیە بەڵێ لە ڕۆژی پێنجشەمە و لە ڕۆژی هەینی کە ڕۆژی گرنگن بۆ ئاڵتۆن ئەمە هەم کاریگەری لە دۆلارەکەت وە پابەندە بە کاریگەریەکانی ئاڵتۆنیشەوە بەڕاستی من ئەتوانم چەند قسەیەکی گرنگ برم لەسەر چاڵ بوو بازرگانان من پێم وایە لە سەرەتا ئێمە بەرزبوونێکمان هەیە لە ئاڵتۆن لە ناوچەی 1824 حتا 1834 ئێمە لە زوون و فشارێکی دابەزیندان تانی ئەو دوو خاڵە دوو بای تەدانین بای بەرگری و پاڵپشتی کردنێ نرخی کونکریتی یەکلایبوونەوەی ئاڵتۆنە لەژێرەوەی ئەو زۆنە ئێمە لە فشارەکانی دابەزین داین لەبەرەوە بازرگانان دەتوانن تایرە هیچ ترسیان لە دابەزین نەبت بەڵام لێرە ئەگەرەکانی دابەزین دەست پێ دەکەن دواتر دابەزینمان هەیە بۆ گەڕانەوەی 1800 یەکێک لەو نرخانەیە بێت بۆ دابەزت دواتر حتا 1777ش ئەگەری دابەزینی ئاڵتۆن هەیە بەڕاستی بەڵام ئێمە قسەیەکمان هەیە رووسیا ئەمڕۆ پێش چەند کاژمێرێک بەڵاوی کرد کە ئەڵێتن من زیاتر پێشڕەویەکەم ناوچەیەکی تریش گرتووە ئێمە ئەبێت پێشبینیەوە بکەین ئەگەر هاتوو ئەم فەندەمنتاڵە بەهێزەی سێلارەکان لەگەر زوونە بەهێزەکانی سێلارەکان ئیشی نەکرد ئێمە چی بکەین وەکو بازرگان ئێمە پێمان وایشکاندەوەی 1834 لە بەرزبوون بەرزبوونی 1854 ڕوودەدات واتا بازرگانە بێت هوشیار بێت لەوەی بازار عشوائی نەڕوت ئەگەر هاتوو شوێنەکە شکاند بزانت بۆ کوێ دەچتن بۆەوەی ئەو زەرەرەی لە سێڵ کردووە لە دابەزین کردووە لە کڕین بەدەست بێنێتن باش ینی دەست پێ کاڤەکردنە بازاران پێشبینی ببلند بوونە بۆ های زارت بکەن لەبەوەی جوڵی دۆلار زۆر لاوازە عەتڵەیە شتێکی وان نوێ نییە باش جودا ژ مەسەلەیە زێری سەر مەسەلەیە پەترۆلێژی دە هەفتیا دەرباز بوویدا دەداوی چرکە ساتە داخستنە بازارێن دارایی دا پەترۆلی دوو دۆلار بەدەست خۆی خستن وایە باش کاکراسن کا ئەز هندێک زانیاریان لەسەر دوو دۆلارێن پەترۆلی بدەم و دوو پشازێ ئەگەر ئەز حەز کەم شیکاریە پێشبینی بات ئامادەکاری کردنە لەسەر مەسەلەیە پەترۆلێ ڕۆژە ئینیە دەداوی چرکە ساتە کو بازار پێهاتنە گرتن دوو دۆلار لەسەر بەرمیلی برێنت زێدە بوونە تووتکاری بەدەقیقی بژی دوو دۆلار و شێست سەنت بەرمیلێکە برێنت بە 111 دۆلاران بوو جی پی مۆرگان کۆ گرۆپێکە بانکی یا ناو دەنگە بۆ ڕاوێژ و کۆمپانی و بانکان بەحساوەیەکە دیکە کو پێشبینی دێتە کرن هەتا 320 دۆلاران بۆ بەرمیلێکە پەترۆلێ بێتە بلندکردن ئەگەر ڕووسیا هەتا ناژوێ گواشتنی لەسەر ئەوروپا و ئەمریکا بکاتن بۆ مەسەلە بکارینانی وەکو پەستان باشە
كاك راسن شروفات ابو بازار پترول فرمو جي بي مورغان ماترسيكا يعني براستيجي توت كاري بيجي يعني زور ماترسيا زور نزيكي نج راستي كتو باور بكي برميل اي كه پترول ب 380 دولار ابيت ده هفتيا به ده برميل پترول ده بلند بيت وكو جي بي مورغان من براستي هفتي رابردو پيشبيني برزبونه وام كردبو او كاتا نو تقريبا ل 1000 عفوا ل 104 بو 5 بو پيمانوا بو حتى 180 دات شد بلام نچو حتى تقريبا 104 دچو دواتر اما بس دک ساسه کین دواتر دا وزینه کی کرت بو همان نو چی اما من بدری جای کاته کی زور بس یوا کم کنو تیچ اگر کی دا وزینی به هیس نیه براستی اوکی شتا کان همو آمدن یعنی اوی گننګ من لیرا بلم ل 103 دلار حتی 100 دلار اما نو چی کریار کان مان هک پر ل ولیوم برای من نو تلم هفته دا چنداته کی گرنګ هيا یعنی دا جو دانشنی اوپیک هيا مثلا به همان شی و مخزونه کانی چواشم و پنجشم داتای مخزون بلاو اکریته و که آیا ریجی برهمینان کم بود یعنی زیاد بود ریجی برهمینان کم ببتوا و ام هیزه با قوت ها بتن و باردو خکه بمشی غازه بود به هیچ مشکلی هک نود داشت حتی هجده باش و من زیادتر پیش بینی دکم بلام باش نیه لام کاته دا باز بکنیم براستی باش نازدک پنوینین دارای پیش بینی آوی جان بکنج برکار باش من اگر بیمسر نازدک من پیم و نازدک شرکی زور سخت استاده کد لبروی لحساس ترین کار داره برای من دادکانی بیکاری دادکانی دامزراندن یکی که لحساس ترین روزه کان روزی پنجشنبه و روزی هینی عبیتن چای بازرگانکانی پشککان لسر نزدق بود کاجمیر سه و نیو نیو رو بکاتی کردستان حتی کاجمیر چار و نیو اما لشرکی سخت دای لگل از مکانی امریکی بگشتی هر داو جونسیش بلان بگشتی بسی نزدق کم من پیموه بدری جایی لبر اود باردوخه امریکا که بازیان پال بشتی سوی بانکی اکد اما ل دوازین نزدق داریم بدرش خواهند بلام برای من اما نوچه که هفته رابردو کتا نوچه نزدقم دیار کرد به همان شیوا پیمان وابو الامزو ندتواند برز ببتوا و یانزا و ششتاد و هشتاو یک لی نداوا امچان روژه که حتی چواشم و پینشم پیموان لبرز بون داریم بلام زیاتر براستی داتا قرار داد اما نتوانی قرار که یک لب دین چکه لیک دقه داتا بلاو عبد او دقه دوای او دقه توانی بریارک بدن که آیا داهاتوی نازدخ چیه اما حتی پینشم میش قصه خومانه هیه که اتوانی بلین کشه لبرزبون دانیه ریتیستی داوازین برزبون ریتیستی داوازین برزبون بلام داتا دوای در حکم ادار لسر نازدخ زور باشه هفتیه که تو گشبینی لید نیری هم پاترول دی بلند و هم زیر هم جی پینوین طایبت نازدک تا بحث کرد برکو من نمونه نازدک این اگر نه دلیل ها با ما بحثی دیجی کرد با گلک سپاس بوتا خوش حال بوم شروع کار کمپانیا سمارت رایدر رسن روندیه گنجا که شروع کاری که جوان و ساده بود گلک سپاس بوتا کم با راجی بولتانی جیب دایی بینین و دو پشت رامی بچن بحث شروع وید دل بکید سرکوتو نخزنیم بازرگانان زور سپاس بوتا سپاس و اکران روداوی نگوارتی نگورن صبح بورسای دارایی بنیرن بزانند چند گوریم به سر دانش برکو افکار من محمد شیخ فاتح لکاجر نه بیراتی دباب حسگت سپاس